لدفری گرمیان، چوار مامۆستا بە تۆمەتی دزەپێ کردن و هەڵپشتڕانی پرسیارەکانی کۆتایی ساڵ بۆ پۆلی دوانزەی ئامادەیی دەستگیر کراون. بەڕێوەبەری پەروەردەی گەرمیان ئاماژە بۆ دەکا کە ئەوەی لەسەر مامۆستایان هەیە تەنیا دەنگۆیە. یەکێتی مامۆستایانی کوردستانیش دەڵێن داکۆکی لە مامۆستا دەستگیرکراوەکان دەکەین. زیاتر ئەوەی کە دەنگۆیە و شتەکە بڵاوبووتەوە ئەوەنە لە ڕاستیەوە کەمتە لە ڕاستیەوە نزیکە و کاریگەریەکی ناڵێم هەر هیچ، بەڵام کاریگەریەکی ئەو تۆی نابێت لەسەر دەرونی قوتابیان. من لەگەڵ چەند دادوەرێکی بەڕێزە قسەم کردووە، ئەڵێ قانونەکە قانونی نەزاهەیە، هەرچەندە ینی نەزاهە دوورە لە هەندێک شتەوە. مەسەلەن ئەمان شتێکی زۆر بچووکە، ینی بەنسبەت نەزاهەوە، چونکە نەزاهە گەندەلی پارە و کۆمەڵیش دەگرێتەوە، بەڵام ڕەنگە دزەپێکردنی پرسیاریشێکی بێت لەو بەندانەی نەزاهە. بەڵام وەکو پێشتریش باسم کرد کە ئەمان بەریئن ئینشاءڵا بەرائەتەشان ئیسپات دەکرێت و بەریش ئەبن و ئەبێ سەبر و تەحملمان بێ. مامۆستایانی پیشەیی لە گەرمیان ئیدانەی دەستگیرکردنی مامۆستایان دەکەن. بەرپرسی لقی گەرمیانی مامۆستایانی پیشەیی کوردستان دەڵێت ئێمە لەبەر دووهۆکار ئیدانەی دەستگیرکردنی ئەو مامۆستایانە دەکەین. بە تاکید ئێمە وەکو مامۆستایانی پیشەیی ئیدانەی گرتنی ئەو مامۆستایان دەکەین لەبەر دووهۆکار. یەکەمیان ورد نەبوونی لێکۆڵینەوەکان، دۆمیشان تێکەڵکردنی دوو کەیسی جودا لە یەکتری، کەیسێکیان پەیوەندی بە هەڵەکردنە لە ڕێنمایی پەروەردەیی کە ئەم بەڕێزانە هەندێکیان هەڵیان کردووە لە جێبەجێکردنی ڕێنمایی پەروەردەیی و کەیسێکی دیکە دزەپێکردنی پرسیارەکانە. ئێستا بەڕای ئێمە وای کردووە کە ئەم دوو کەیسە تێکەڵکراوە، تاوانباری سەرەکی دیار نییە و بە ئاسانی دەستگیر ناکرێ، بۆیە بە هەموو شێوەیەک داواکانی لە وەزارەتی پەروەردە و دادوەرە بەڕێزەکان زۆر بە وردی مامەڵە لەگەڵ دۆخەکە بکەن و شکۆی مامۆستایان لەکەدار نەکەن و کاریگەری ئەم گرتنە بۆ ساڵی ئایندە خراپە بێ. ڕێگا ئەوەشی زانیوە لە ئێستادا هەوڵێک لە ئارادایە بۆ ئەوەی مامۆستا دەستبەسەرکراوەکان لە زیندان تێکەڵ بە زیندانیانی دیکە نەکرێن. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.